بژی بژی مامۆستا شێرکۆ بژی. ئەمری مامۆستا شێرکۆ ژیر بەناوی برای خۆشەویستی زاوە زێڕینە تایبەت بۆ شابانۆکەی خۆی بۆ کەتبانۆکەی خۆی گەڵابارانی کردوە نەمری ماشەڵا کاک عەباس کاک عەباس برای زاوا تایبەت بۆ شابانۆکەی بۆ کەتبانۆکەی ماڵیەوە بەناوی کاک عەباس برای زاوا بۆ تەک تەک ئەو خوشکە خۆشەویستانە بۆ بەخێراتن لە تەواو میوانەکان داوای هەڵپەڕکێ لەو خانمانەیەکە برای زاوا ماڵیەوە. جەرگم لە دلات کان هاوار وەک کوتەی قاساو جەرگم لە دلات هاوار وەک کوتەی قاساو ئەو نەم خەم زۆرە ئای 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 نایە لە حەساو ئەو نەم خەم زۆرە ئای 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 نایە لە حەساو کێ تاقەتە گرێ و هاوار لە دەردی دووری مەگەر خوا بۆ خۆی ئای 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 بدا سابووری ئای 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 مەگەر خوا بۆ خۆی ئای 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 بدا سابووری. ژین مامۆستا ڕزگار یاڵا. ژین ژین. ئەندامانی کۆڕی مۆسیقا تایبەت بۆ کاک ئەفشین بەخێر بێن سەر سەر و سەر چاو کاک ئەفشین بەخێر بێن بە ناوی کاک ئەفشین تایبەت بۆ بنەماڵەی بووک و زاوا کاک ئەفشینی خۆشەویست دووبارە و سێبارە بۆ کاکە سامان و بۆ بنەماڵەکەی بۆ کاکە سامان و بۆ شابانەکەی تایبەت کاک ئەفشین بۆ کاک عەباس و بۆ بنەماڵەی کاک عەباس تایبەت لەلایەن کاک ئەفشین بۆ کاکە کاوە بۆ کاکە کاوە بۆ کاک کاوەی چاوگی دووبارە و سێبارە و هەزاربارە کاک ئەفشینی خەجێ بێوژن تایبەت بۆ بنەماڵەی بووک و زاوا پیرۆزبایەکی گەرم گەرم بە بووک و زاوا لێ نەمری ماشەڵا لەلایەن برای زاوا کاکە عەباس بۆ بۆ کاکە ئەفشین بۆ کاکە ئەفشینی خەجێ بێوژن کاکە عەباس بۆ کاکە سامانی قەیتەرانی کاکە عەباس بۆ شابانۆکەی بۆ کەتبانۆکەی برای زاوا کاکە عەباس بۆ بنەماڵەی خاڵۆکانی بۆ خاڵۆکانی خۆی و بۆ بنەماڵەکانی نەمری ماشەڵا دیسانەوە لەلایەن دایکی خۆشەویستی زاوا بۆ بەخێرهاتن لە تەواو میوانەکان دایکی خۆشەویستی زاوا بۆ پیرۆزبایی لە بووک و زاوا ئیستۆ بیکە مامۆستا گیان بە ناوی باوکی خۆشەویستی زاوا پیرۆزبایەکی گەرم گەرم بە بووک و زاوا بۆ بەخێرهاتن لە بنەماڵەی بووکەخان بۆ کاکە داریوش بۆ بۆ کاکە حەمەی زوگانکار تایبەت لەلایەن برای زاوا کاکە عەباس بۆ بنەماڵەکەی کاکە سەلیم کاکە عەباس برای زاوا بۆ بنەماڵەی ئەمینە قەساب خەڵاتی ڕازاوەی ناردووە نەمری ماشەڵا بژیت. جەرگم لە دلات کان هاوار بەکاردێکی کور جەرگم لە دلات کان هاوار بەکاردێکی کور بیخە ناو سیروان ئای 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 بیواتی ناوتی ئای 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 بیخە ناو سیروان ئای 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 بیواتی ناوتی کێ تاقەتە گرێ و هاوار لە دەردی دووری مەگەر خوا بۆ خۆی ئای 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 بدا سابووری ئای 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 مەگەر خوا بۆ خۆی ئای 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 بدا سابووری. لەلایەن کیفوکۆشی پرادا کاکە داریوش بۆ چۆبی تایبەت گەڵابارانی چۆبی کروە نەمری ماشەڵا کاکە داریوشی خۆشەویست بۆ کاکە حەمە بۆ بنەماڵەکەی بۆ کاکە حەمەی زوگام. بۆ کاکە عەباس دووبارە و سێبارە و هەزاربارە سپاسێکی 50 هەزاریان دۆ بۆ کاکە عەباس بۆ خۆشبەختی بووک و زاوای نەمری ماشەڵا تایبەت بۆ چۆبی کاکە داریوش دیسانەوە لەلایەن کاکە عەباس برای زاوا بۆ کاکە محەمە و بەخێرەتی گەرم و گوڕی پێڵێ ئەندامانی کۆرە مستقا بۆ کاکە محەمە و بەخێر بێ دیسانەوە کاکە عەباس بۆ حاجی کاکە عەباس دووبارە و سێبارە و هەزاربارە بۆ عەدنانی حاجی شەریف ئەڵێ دیار نی خۆت مەشارەوە تایبەت لەلایەن کاکە عەباس برای زاوا بۆ بنەماڵەی خەجێ بێوژن کاکە عەباس ئیستۆ بیکە مامۆستا گیان بۆ ئەوەی سەیرکە وەڵا پەڕی خەڵاتی ڕازاوەی ناردووە کاکە عەباس بۆ ئەندامانی کۆڕی مۆسیقا سپاسەکەی نەمری ماشەڵا یاڵا بژی بژی بۆ کاک عەباس بژی. تایبەت مامۆستا ڕزگاری خۆشەویست بۆ کاکە عەباس کاکە محەمەو بۆ بنەماڵەی زاوا کاکە محەمەو دووبارە و سێبارە بۆ بنەماڵەی بووک و زاوا ئیستۆ بیکە مامۆستا گیان کاکە محەمەو بۆ بیتاتەخانە بۆ بیتاخانمی کچی گەڵەبارانی کرۆ کاکە محەمەو بژیت ماشەڵا دیسانەوە کاکە محەمەو بۆ بنەماڵەی خەزورەی کاکە محەمەو بۆ بنەماڵەی خەزورەی ماڵیەوە بڕۆ مامۆستا. یاڵا جەمیلە. ئای بژی لەلایەن کاکە داریوش. یاڵا یاڵا شێرە. کەوشی برادا تایبەت بۆ چۆبی بۆ کاکە بەرزانی گومانە لەنگی بۆ ئارمانی ئاها سەرپەل تایبەت بۆ مامۆستا ڕزگار نەمری ماشەڵا. چاوەکەمی بژی. ئەسەدەی ئەی ماشەڵا مامۆستا شێرکۆ ئەسا دەی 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 باویشان ئەها. ئەو خوشکە بەڕێزانە فەرموو خوشکە بەڕێزەکان فەرموو شادی و گوزاوە بڕازێن و فەرموو. نامری دەی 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 ئەسا دەی. ماڵەکەمی پەردە ژگران بژی. کیف و کەوشی پرادا کاکە داریوش بۆ ئەندامانی کۆڕ موسیقا بۆ کەڵە هونەرمەند مامۆستا ڕزگاری بژی خۆشەویست سپاس. ئەڵێ گەڵابارانی مامۆستا ڕزگارەکەم سپاسەکەی چاوەکەمی. هەزار بارە هەزار جارە بۆ خۆم سپاسەکەم بۆ ئەندامانی کۆڕ موسیقا مەریوان ئەکمەڵیەوە تایبەت بۆ چۆبی بۆ من چۆبی بۆ خوشکەکانی ئیستۆبی کە مامۆستا گیان لەلایەن کیف و کەوشی پرادا تایبەت کاکە داریوش بۆ چۆبی بۆ من چۆبی بۆ باوکی تایبەت گەڵەبەرانی دایکی خۆشەویستی خۆی. یانەکەم بیسێ لە من تۆراوی یانەکەم بیسێ لە من تۆراوی بۆ دڵدارێکی چاکتر گەڕاوی وایە من سەری چاوانێ نەکەم ئەی خوا من سەری چاوانێ نەکەم بۆ داواکانی گوێ بۆ شێن نەکەم بۆ داواکانی گوێ بۆ شێن نەکەم. دەی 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 نامری ماشەڵا ژی شێرکۆ مەریوانی بە ناوی برای بکە خان بۆ ڕفێکانی بۆ ڕفێکانی بووک تایبەت دووبارە و سێبارە و زاربارە برای بکە خان بۆ دایکی خۆشەویستی خۆی دووبارە و سێبارە بۆ تەک تەک میوانەکان لە چۆبی بۆ گاوانی برای بکە خان تایبەت گەڵابارانی چۆبی بن چۆبی برای بکە خان بۆ تەک تەک میوانەکان بۆ پشکانەوە پەڕ ماڵیەوە برای بکە خان تایبەت بۆ پشکە چکۆلەکەی ماڵیەوە یاڵا ئەسەدەی دەی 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 وایشان ئیسۆ بیکە مامۆستا گیان بنەماڵەی زاوا مدیریەتی مدیریەتی زەماوانەکە کەن ئەو مناڵانە لابن خواهشان بام مزاحمی فیلم بەدەر نەبێ یاڵا بڕۆ مامۆستا. کێ هەیە وەک من وەک من جوانت کا کێ هەیە وەک من وەک من جوانت کا لەنێو گوڵەدا دەستنیشانت کا لەنێو گوڵەدا دەستنیشانت کا دەی یانەکەم بیسێ لە من تۆراوی یانەکەم بیسێ لە من تۆراوی بۆ دڵدارێکی چاکتر گەڕاوی وایە من سەری چاوانێ نەکەم ئەی خوا من سەری چاوانێ نەکەم بۆ داواکانی گوێ بۆ شێن نەکەم بۆ داواکانی گوێ بۆ شێن نەکەم. دەی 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 ئەسا کاکە سامانی قەیتەرانی بۆ کاکە عەباس و بۆ بنەماڵەکەی کاکە سامان قەیتەرانی بۆ ئەفشینی خەجێ مێوژن کاکە بنەماڵەی قەیتەرانی تایبەت لەلایەن کاکە سامان بۆ شابانەکەی خۆی کاکە سامان بۆ شابانەکەی خۆی ماڵیەوە کاکە ماڵەکەمی کاکە حەمە عەباس. کاکە حەمە سەلیم حەمە سەلیم بۆ خوشبەختی بوو زاوا حەمە سەلیم بۆ کاکە عەباس بۆ برای زاوا بۆ داوەتیانی زاوا بۆ چۆبی بۆ بن چۆبی بۆ خۆشبەختی بوو زاوای ماڵیەوە یاڵا. یاڵا یاڵا ئەسا. ئەها دەی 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 کاکە ئیدریس کاکە ئیدریس بۆ بنەماڵەی زاوا ئیستۆ بیکە مامۆستا گیان بە ناوی کاکە ئیدریس بە ڕەگبار بۆ بنەماڵەی زاوا کاکە ئیدریس. تایبەت بۆ بنەماڵەی خەزورەی کاکە ئیدریس دووبارە و سێبارە و هەزاربارە بۆ شابانەکەی بۆ خێزانی کاکە ئیدریس ماڵیەوە. داخێ چوونم تا بەبانی دڵۆ داخێ چوونم تا بەبانی دڵۆ بوڵبوڵ نایناوە بە پەڕای گوڵۆ بوڵبوڵ نایناوە بە پەڕای گوڵۆ دەی یانەکەم بیسێ لە من تۆراوی یانەکەم بیسێ لە من تۆراوی بۆ دڵدارێکی چاکتر گەڕاوی وایە من سەیری چاوانی ناکەم ئەی خوا منێ سەیری چاوانی ناکەم بۆ داواکانی یۆ بۆشێن ناکەم بۆ داواکانی یۆ بۆشێن ناکەم. دەی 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 ئەسا. هۆپا. نامری ماشەڵا لەلایەن کاکە ئیدریس بۆ تاقانەکەی خۆی بۆ بۆ ئایناز خان بۆ ئایناز خان بۆ تاقانەکەی خۆی گەڵابارانی کردوە کوا لێی نەسێنێ یاڵا ئی سۆبی کە مامۆستا گیان لەلایەن برای خۆشەویستی زاوە زێڕینە کاکە عەباس بۆ بەخێرهاتن لە میوانانی سنە بۆ کاکە عیسا بۆ بنەماڵەی کاکە ئەحمە و بۆ کاکە ئەحمە و بنەماڵەکەی نەمری ماشەڵا یاڵا دیسانەوە دووبارە سێبارەوە زارا بۆ تەک تەک میوانەکان برای زاوا تەشەکر و قەدردانیەکان لەوەی کە هەڵەپەڕین بۆ ئەو خانمانەی وا هەڵەپەڕن تایبەت لەلایەن سۆفی کە مامۆستا گیان کاکە حەمە کاکە عەباسی خۆشەویست برای زاوا ئەڵێ هەر کەسێ هەڵپەڕێ شاباشێکم نەمری ماشەڵا کاکە عەباس بۆ کۆری هەڵپەڕکێی بەو خانمانەوە دانیشتوون دووبارە و سێبارەوە زاربارە داواکە لەو خانمانە بۆ هەڵپەڕکێ کاکە عەباس بۆ تاقانە مشکەکەی خۆی برای زاوا ئیسۆف مامۆستا گیان مشکی وشک تایبەت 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 خەڵاتی ڕازاوە بە ناوی کاکە عەباس برای زاوا بۆ دایکی خۆشەویستی خۆی بۆ بنەماڵەی داسەید و تالب خان بۆ بنەماڵەی تالب خان لە نامری ماشەڵا برای زاوا بۆ عەدنانی حاجی شەریف بە ڕەگبار بە ڕەگبار تایبەت گەڵابارانی کرۆ نەمری ماشەڵا بۆ کاکە کاوە بۆ ڕفەکانی کاک کاوە ئیسۆبی کە مامۆستا یەک ترمزدەستی لایەخە تایبەت تایبەت ترمزدەستەکەی وەکێشە لەلایەن لەلایەن کاک عەباس برای زاوا بۆ بۆ کاکە کاوە بۆ کاکە کاوە بۆ کاکە کاوە دووبارە و سێبارە و هەزاربارە بە ڕەگبار بۆ ئەفشینی خەجێ بێوەژن بۆ ئەفشینی خەجێ بێوەژن بۆ کاکە سامان بۆ کاکە سامان قەیتەرانی بۆ تەقلەک میوانەکان بە خێراتێکی گەرم و گوڕیان پێڵێن ئەمری ماشەڵا بۆ عەدنانی حاجی شەریف ئەڵێ تا کەیتە کاکە عەدنان ئادەی مامۆستا عەدنان کاکە عەدنان بێرە یاڵا لەلایەن برای بۆ بۆ میتکەکانی ئیسۆبیکە مامۆستا مامۆستا گیان ئیسۆبیکە جوان موشەک موشەکە تایبەت برای بووکە خان بۆ بۆ مینکەزاکانی برای بووکە خان بۆ ڕزوان خانم و بۆ گەشین خانمە تایبەت بۆ ڕفەکانی بووکە خان خوایشیان لێکا بۆ هەڵپەڕکێیان ڵێ بەخێر بێن سەر سەر و سەر چاو برای بووکە خان بەڕەگبار بۆ دایکی بووکە خان برای بووکە خان ئیسۆ بیکە ئیسۆ برای بووکە خان تایبەت بۆ باوکی خۆشەویستی خۆی برای بووکە خان دووبارە و سێبارە و هەزاربارە بۆ مامەکانی برای بووکە خان بۆ ئامۆزاکانی بۆ ڕەفیقەکانی بۆ کاکە ژیر بۆ کاک پویا برای بووکە خان. دەی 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 بەشانی یاڵا. کاکە ئیدریس کاکە ئیدریس بۆ بۆ شلێر خان بۆ شلێر خانم کاکە ئیدریس دووبارە و سێبارە وەزاربارە بە ڕەگبار کاکە ئیدریس بۆ کاکە حەمەی ئەمینی و بنەماڵەی ئەمینی کاکە ئیدریس ماڵیەوە ماڵیەوە هەرژی کاکە ئەفشین ئیسۆبیکە مامۆستا گیان کاکە ئەفشین خەڵاتێکی ڕازاوە سپاچێکی 50 هەزاری بۆ تەواو قاچاخ فرۆشەکان بۆ مامە شەریف بۆ مامە شەریف ماڵیەوە کاک ئەفشین بۆ ئاسان دەلی بۆ ئەحسان دەلی کاک ئەفشینی خەجێ بێوەژن بۆ شابانەکەی خۆی کاک ئەفشین ئیستۆ بیکە مامۆستا گیان کاک ئەفشینی خەجێ بێوەژن بۆ بنەماڵەی قەیتەرانی کاک ئەفشین بۆ شابانەکەی تایبەت بۆ پیرۆزبایی لە وەکو زاوا بۆ برای زاوا زێڕینە بۆ کاک عەباسە ماڵیەوە ئەرژێت لەلایەن کاک عەباس برای زاوا بۆ کاک ئێحسان تایبەت گەڵەبەرەنی گروە ماڵیەوە یاڵا نامری مامۆستا شێرکۆ. بارکەڵا شێرە. چەبینێ ناکارە لاوە باوان بینم چەبینێ وەڵاگەنە شێونۆ نەرمەژن شێوە شیرینە وەڵاگەنە شێونۆ نەرمەژن شێوە شیرین بۆ دێکە یا مەردێکە یا مەردێکە یا مەردێکە یا مەر نازە گەرمیانی دێکە یا مەردێکە یا مەر نازە گەرمیانی ئاوی شارە زور باوانم ڕەنگی گۆڕانی ئاوی شارە زور باوانم ڕەنگی گۆڕانی. دەی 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 ئەسا بە ناوی کاکە سامانی قەیتەرانی بۆ ئەسان دەلی سەبی کە مامۆستا گیان لەلایەن کاکە سامان بۆ مامە شەریف کاکە سامان بۆ بۆ کاکە ئەفشینی خەجێ بێوژن دووبارە و سێبارە وەزاربارە بە ڕەگبار بۆ ئەفشینی خەجێ بێوژن بۆ ئەفشینی خەجێ بێوژن لەلایەن کاکە سامانی قەیتەرانیە لە خۆی جوانە ماشەڵا بژیت یاڵڵا کاکە سامان بۆ کاکە ئەحسانی قاچاق فرۆش بۆ کاکە ئەحسانی قاچاق فرۆش ماڵیەوە یاڵڵا ئەک نەمری دەی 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 دەی.